ئێرە چاکسازی گەورانی سلێمانیە لێرە سەدان زیندانی هەن کارێکێکیان بە هۆکاری تاوانێک زیندانی کراون. ئەوانەی دەبیندرێن زیندانیەکان و کەسوکارەکانیانن ئەوان لە ڕوخساریاندا نائومێدی زۆر بەدی دەکرێت، چونکە هیچ ئومێدێکیان نیە جارێکی تر ئەو زیندانیانە بگەڕێنەوە ناو کەسوکاریان. زیندانیەکان نائومێدن ئەوان تاکە شتێک داوای بکەن لێبوردنی گشتیە، چونکە تاکە ئومێدێک هەیان بێ ئەوەیە ڕۆژێک لە ڕێگەی لێبوردنی گشتی و تایبەتەوە سزاکانیان سووکتر بکرێت. داوا لە حکومەتی هەرێمەکەم ئافوێکی ئام دەرکا و لێبوردنێکی گشتی دەرکا برام 20 ساڵە حکومەکەتی بێ هۆبێت خانومان بۆ فرۆشتووە، قەرزمان بۆ کردووە. ئایا ئەو سەرۆکی حکومەتی هەرێمە دەبا بەزەیەکی بێتەوە بەم میلەتە، با بەزەیەکی بێتەوە بەم زیندانیانە؟ بۆ کوڕەکە ئێمە ئەگەر یەلکەی هیدزی بێ 20 ساڵ حکومی ئەینە دزیەکانی خۆیان بۆ دیار نییە، بە نەوتۆ، بە بەنزینۆ، بە خوێنی شەهیدۆ، بە خوێنی ئەنفالۆ، بە حەچی شتۆی خواردیان پیر بووە، بە خوا گوێی گران بووە، شەکرەی توج بووە، بۆ ئاو ڕێکمان لێ نادەنەوە خێریان ئەگا وەزانی کوڕەکانمان تاوان بارە ناڵێن بێت تاوانن بەس یەکلایی کەنەوە. ئەوەی گوێبیستی کە سوکاری ئەو زیندانیانە بێت تێدەگات، ئێستا ئەوان سەرباری تێکچوونی شیرازی خێزانەکان و خراپی دۆخی ژیانیان قەیرانی دارایی تەنانە دوای کردووە، زیندانی هەیە بە 3 مانگ جارێک کە سوکاریان ناتوانن سەردانیان بکەن. ئەمە 10 ساڵ نیە و 15 ساڵ نیە و 20 ساڵ نیە، من زەلام لەگەڵایە تەقریبنەوە 20 ساڵی تەواو کردووە، 5 ساڵیشی ئینفراستروکتوری هەیە، ئەوە 25 ساڵ. جا باشە خۆر ڕابەرداری هەیە کابرا عافیە، هەر عافیەکە دەم کاکە، هەر عافیەکە دەم لەبەر ئەو خەڵکە. داواکارین لە حکومەتی هەرێمی کوردستان بەڕاستی دێبوردنی دەربکەینی نە جەژنەیە، نە دووان، نە سیان، تاکەی خەڵک 10 ساڵە لێرەیە، 12 خەڵکمانەیە 7 ساڵە لێرەیە کاکە. داوناکەم لە حکومەتی هەرێم عەفو مەبدا، داواکەم لە حکومەتی عێراق عەفو مانەوە بدا. لو لەبەرو هیچ حکومەتێک نییە، پەرلەمان لە کارا کرایە، ئێستا لەویش پەرلەمان دەویست عەفو چی بدا پەرلەمان ئەوکرد. ئەو پرۆژی برنج گۆران و یشێتی ئەوانە هەموو دایان لێبنی گشتیدن پارتی هەمی ئەوە کرد. قۆڕەکەین لە حکومەتی هەرێم چاوێکی بە زێمان پیا بخشێنێ، ئەمە 7 ساڵ لێرە سژدین، هەر کوڕی ئەم ملەتین و کەسوکارمان ئەنفالە و کەسوکارمان پێشمەرگەی لە بەرەکانی جەمەش مەعافاتی لێ بردیم هەم بۆ دەرکردن جەتنامی بڕۆین و کەسوکارمان. بەڕێوەبەری چاکسازی گەورانی سلێمانیش دەڵێت بەهۆی زۆری ڕێژەی تاوانەکانەوە تا دێ ژمارەی زیندانیان زیاد دەکات، ئەمەش بارگرانی خراپی لەسەر زیندانەکان دروست کردووە، چونکە لەو ڕێژەیە زیاترە کە دیاری کراوە بووی. داخەوە بەڕێبەراتی چاکسازی گەورانی سلێمانی توانای لەخۆگرتنی تەنها 900 سزادراوی هەیە، بەڵام لە ئێستا زیاتر لە 1100 سزادراو لە ناوچاکسازیەکان، کە ئەمە وای کردووە ژمارەیەکی زۆر سزادراو لە بەڕێبەرایەتیە کۆب بێتەوە، کە ئەمەش وا ئەکات ڕۆژانە بڵێن خەرجێکی زۆریان لەسەر حکومەتی هەرێمی کوردستان هەبێت، هاتنە ژوورەوەی مادەی هۆشبەر بۆ سزادراوان یاخود بەدەستگەشتنیان. لە ئێستا بڵێن تەنسیقێکی باش لەگەڵ بەڕێبەرایەتی ئاسایشی سلێمانی هەماهەنگیەکی باشمان هەیە کە ڕۆژانە زانیارەکان ئالوگۆڕەکەن ئەو کەسانە دەستنیشانەکەن کە مادەی هۆشبەرە گوازنەوە بۆ ناو چاکسازی، و لە سەرەتای ساڵی شەوە توانراوە 6 هاوڵاتی دەستگیر بکرێت کە مادەی هۆشبەران بۆ ناو چاکسازی گواستووە. لەناو ئەم گرتووخانەیەدا 1100 زیندانی هەیە، نزیکەی 100 زیندانی سزای قورسیان هەیە، واتە سزاکانیان لە نێوان سێدارە و زیندانی هەتاهەتاییە. ئەوانی تریش لە 5 ساڵ کەمتر نییە، تا دەگات بە 17 بۆ 20 ساڵ زیندانی کردن. جگە لەوەش زۆربەی ئەوانەی تاوانیان کردووە لە دوای تاوانی کوشتن سزای بەکارهێنانی مادە هۆشبەرەکانە، هۆکاری سزادانی زۆرترین ڕێژەی زیندانیەکانە. بڕێنامەکە کێنێن؟ سلێمانی.